سڵاو جەماعەت، چۆنن؟ باشم، هەستان کوا؟ هیوای ڕۆژێکی باش لە بۆم لایش دەخوازم. ببورن سناپشم تاخیر کردیە. لەگە کاک حەمەی بەڕێزی، لەگە کاک حەمەی بەڕێزی، کاک میرانی گوڵ حەیاتم، کاک دانا بە قوربان دەم حەیاتم، چاوتان وازەکەم حەیاتم جەماعەت. ئەڵا لە مێژە ناتم مەزرعەی. ها مەشغۆل بە قوربان دم دری چیەوە کرە وەرە کرە وەرەوە چ دەکەیەوە چیەوە گوڵێک لۆ بین دەفەرموو کاک ئەوەش مەشغۆل بوو ئەو جەوەرە هەموو مەشغۆڵەی چ لێ دەکەیت؟ کرەوە زانەکە ژنانەوە چیەوە؟ دنیا دەگە دەرە کرا جەمەدانی عادە لە سەرما. ولا بسرعة ولا سفري ولا مديتي. برام کوی خەڵک سەر پاترێ دەگری، باشە برێم چم کرد بە پاترەکەمە گرد وڕات ستاندەوە. راگە لە من نیە ڕسم کردیا کرێ ئێستا کۆمیکسۆنی دادەنێم، باش جێ گۆرانی نوێیەکە. وێران کرد. ئارێڵە دیسان ئازە گۆرێ بەستم شاکەم زانە کووە. دەیەڵە برام کلیپەکەش دەکەن. جەماعەت چاوەڕێ بن، ئێستا ئەو کۆمیکسۆنی دادەنم زانە کووە بەدرتان دەبیان. ئەو دیسان مانجیان پێ پیشان دا. کاک عەلی والله گوتم پێ درێندا، بەخێر بێی. الله دەبی لە دوو ماژ وەرە وەرە لای تلۆ بنێرە، وەرە وەرە گەڵا وەرە وەرە عەرەکەم هەیە، دەی وەرە دەی وەرە وەرە وەرە. عەلی لە دوو مانجی دەگەڕێ. کەس قڵی نەبوو ئاکام گەر داوای مانگ بکەی ئەستێرە بۆ دادەگرم. دەرێ ئەتو داوای ئەستێرە بکە، ئەمن مانگت بۆ لە من ئەکەم، یعنی زۆر بەخۆتە ئاستێرە. ئەمە ئەو شتانە نازانین. ئەتو بێعەقلی نازانی. بڕۆ دەستە شلۆ گوڵۆ پەیدا حساب کە مانگت ئەو. من تایبەتی من فەرقی لەگەم شخص. کارە لە خۆ هەردا لە خۆ هەردا. سەرعیس. جەماعەت چۆنن؟ زۆر زۆر سپاستان دەکەم لە بۆ ئەو edit انە. تەبعەن edit ی گەلە گەلە جوانتان کردیە، زۆر زۆر سپاستان دەکەم. edit ی گەلە زۆریشتان کردیە، زۆر زۆر کردیتان، زۆر زۆر سپاستان دەکەم. ئەو پشتگیرینگۆیە لە بۆ من. ئیشاڵڵا ئەمش بەکاری جوانتر لەگەڵتان دەبم و بەردەوام دەبم. زۆر سپاستان دەکەم. تەوان چوویمە ناو ئینستاگرامی، ناو تیکتۆکی، تاکەکی گەلە زۆر کرایمە. گەلە گەلە مەمنونتان، زۆر سپاستان دەکەم. دیارە لە باشی خۆمە و لە ئیشە جوانەکانی خۆمە. قوربانتان دەم، چاوتان ماز دەکەم. ئەم تەکە بڕشتی وا لەکنە من نییە. زۆر سپاس یەکێکەتان دەکەم، چ گچکە بیتن چ گەورە بیتن، چاوی ماز دەکەم. ئەوجا چاوەڕێ کلیپەکەش بکەن، شتێکی جوانتان پێشکەش دەکەم. ئەمن تاخیر کلیپ کلیپی دەکەم، بەس دەمەوێت شتێکی جوانتان پێشکەش بکەم، نەک شتێکی هاکەزایی. دەمەوێت شتێک بی ماندووبوونی خۆمتان پێ پیشان دەم. قوربانتان دەم، چاوتان ماز دەکەم. بەردەوام بن، ئەمنیش بەردەوام دەبم لەگەرتان. میراوە چ دەکاوە؟ چی دە فێرە مەلا؟ کاک بەشدار بەخێر بێ، هاتم دیار نەبووی. هەرات فەقیری هەرات پێ بڕامە. نانە برای گەورەی دەتینم مەخۆ، ماچەک گوتم دەتینم. تا بەخێر بێ. وەلێ مەکە کوڕم، لەوە لێ دەکەی. گۆرە پرچت کرد بووە. خۆش جەو. هەلۆ ها گەدی گەدی. آه. کورە دەرهێنەر نەخۆشە، دەرهێنەر دەرهێنەر ماما. خۆشە وەڵا ئەم بەخۆم کلیپ نییە. سادە بی شاڵە برام قوربان دەبم. پێڕاگەیشتمە هاتومینە باش بووە ها چەند باشم لۆت ها چەند باشم لۆت بەکەلکتم بەکەلکتاتم ئە بە قوربان.